دەکاتی سپڕیەکە زۆر گرنگە دایکی سپڕ کە گرنگی بە دانی بات کە پەیوەندی بە هەموو سپڕیەکەوە بێت. شتێکی وەکو پزیشکی دان زۆر باسم کردو بەس باوە لەپرسم جیاسمەوە سەر مناڵان. هەمیشە بە دایکان ئەڵێم کە دووگیانی نەخۆشی نییە، حاڵەتێکی سروشتییە بە دڵنیاییەوە ئەبێ وەک حاڵەتێکی سروشتی تەعامل لەگەڵا بە دڵنیاییەوە ئەو کاتێککە دایکەکە وای حسابکرد کە دووگیانی ئیتر نەخۆشیە و کارەساتە و ئەمە جسمی تێکچ و ئەبێ لە جیا بکەوێت فعلاً نەخۆش بێت. بەڵام خۆی وەکوتر نەخۆشی نییە. وەکوتر نەخۆشی نییە کە بیرکاتەوە ئەمە حاڵەتێکی ئاسایی ئەتوانی هەموو کارەکانی خۆی بکات بە ڕێکوپێکی چی ئەوێ بیکات لە وەرزش و هاتن و ڕۆشتن و داوام و هەموو شتێک لە کاتی سپڕیەکە ئەو کاتە زۆر بە تەندروستی بە ئاسانی ڕاستکرد. ئێمە دوا ئەپدەیت کە من بەرچاوم کەوت بێت لە مەسلەی چارەسەری دەمودان بۆ دایکانی دووگیان. باس لە واکات ئەڵێ ئەوەنی کە ددانێک کە دایکەکە ئازار باو تای بەرزکاتەوە زەرەر لە مناڵەکە ئایا؟ ئەوە چارەسەرکردنی دانەکە زەرەری لێ نایە. ئەگەر دانەکە ئازاریشی نیاتی و ئیلتیهابیش نەکات کە ئەم دایکە نەتوانێت بەس خواردنەکە بەباشی بجێت و بە ئیسراحەت هەر خواردنێکی وێ بیخوا هەموو سیستەمی خواردن و هەموو یەکەم بەشی جیهازی هەزم یعنی جیهازی هەرس سیستەمی هەرس لە لەشە دانە کە دانەکە خەلەلی هەبوو هەموو سیستەمەکە خەلەلی کواتە خەلەل لە مناڵەکە شادە خەلەل لە مناڵەکە شادە بڵێ.